گەورەی دونیا ئەو چیژە یارم بایە دڵداری دیم نەدەکرد بە عایەت لە دونیایە پێم گوت یا وێزانت بم جوان نەتەقانەی دایە بە ڕۆژ قەولم دەداتێ بە شەو لە ژوانیم نایە داوای یەک ماچم لێ کرد نەیدامێ بەو خودایە گوتم چیژێ بمبینە هانام بۆ خۆم نمایە بۆ حەمەی موبایل جێم لێ بگرە لەولایە وەڵا دوونێ شەوێ بوو حەمە جەنگی لێدایە گوتی کاکە هیندا گیان سبەینێ گەعدەم دانایە ئەمنیش گوتم حەمە گیان هیندات لە خزمەتدایە. ئەی باسی بووک و خەسووان هیمداد لە بۆت باس دەکا هەندە خەسوێ گوێی هەیە خودا زمانیان لاڵ بکا بووک ناوێرێ بجوولێ لەسەری هاوار دەکا ئەگەر حەمە دێتەوە بە چاوەن گاسی دەکا دەڵێ حەمە دانیشە بەزمەکەی لۆ خۆش دەکا دەڵێ کەی ئەوە بووکە خودا بە زیادی نەکا شەو و ڕۆژ دادەنیشی ئیش و کارەشی ناکا وەر عاسل کاکە حەمە بە قسەی داچی خۆی دەکا وەردەگەڕێتە بووچێ هەموو قەلبی شین دەکا خەسووش لە کەیف و خۆشیان لەو دیوی سەمای دەکا خەسووەکان باش بزانن خوا ئەوە قبور ناکا وەی ڕۆژێ خودا دێتن عەقی بووچێو لێ دەکا. ئەی کورتەی خاڵدان لە دانە بۆت بوومە بە دێوانە بەڵام مەزەی من چ بێ هەر ماچێک لەو لێوانە لە ماڵە خۆم بێزارم لە هەر شتێکی یەمانە لەبەری ئەو بەژنەی دەمرم دەڵێی دەرعەی زەرانە بە قوربانی تۆی دەکەم سەبڵاغە و شنەوبانە مەمنونێ حەمەیمە بەڕێزە و خانەدانە ئەمن زۆرم خۆش دەوێ چونکە کوڕی پیاوانە بۆ سەرۆ بەرزیت بۆی دەڵێم ئەلێرانە ئەمن سەرۆم خۆش دەوێ سوێن دەخۆم بۆ قورعانە تازە بە منیان گوتوە درۆ ناکەم بۆ قورعانە وەڵا دەڵێن کاکە سەرۆ وەڵا دەڵێن زیندانە وەڵاهی تازە پێیان گوتم دەڵێن وا لە زیندانە. ئەی خۆر هەڵات و مانگ هەڵات دای لە پارکی مەهاباد سەعات یەک چاوەڕوان بووم چەوکاڵی من بۆ نەهات سینگت دەکەم بەو جادە جادەی سەردەشت مەهاباد قەید نیە با پێم لێنێ پێم لەبا دێت و دەڕوات مەمنونی عەمەیمە تازەیە و بەندەم لۆ هات حەمە لە تو توڕەمە ئەدی کۆسرەت بۆ نەهات. ئەی چۆنی تۆ بڵێی وا دەکەم نایەی لە باوەشت کەم سینگت دڵەی بەرماڵە شەونێژی لەسەر دەکەم لە تایفە خۆم و خۆت هەموانت بە قوربان کەم دەڕۆم لە شار بار دەکەم ژیان لە خۆم تاڵ دەکەم مەمنونی دانایمە خۆمی بە قوربان دەکەم پایەدار بێ کاک عەسەن خۆمت بە قوربان دەکەم ئەوەش عەسەنی ئاخی خۆمت بە قوربان دەکەم کوانێ ئامانجی ئاخی ئەمن چاوی ماچ دەکەم چاوەڕێی من وا دەکا سوێن بە گۆڕی مردووەکەم حەمە مێشکت بردیمە سوێن بە گۆڕی مردووەکەم کاکە گیان لێم گەڕێ خۆمت بە قوربان دەکەم دەشتەکم لۆ بنێرە کورە مردم هەنچی مەعتت کە. ئەی یارێ. جوانم هەیە وەڵا خەرکی کەرکوکە یارێکی جوانم هەیە وەڵا خەرکی کەرکوکە لە بۆیە خۆشم دەوێ چەند جوان و ڕێک و پێکە دەنێرمە داخوازی وی وەڵایی جایە و خوشکە ئەگەر تۆیان نەدامێ دانانیشم لەو جێگا بۆ کاکە عەمیدی جێت لە بەندی براتکە دەڵێن وا لە مەحڕزە سوێندم بەو خوداوەندە کاکە سەیارم نەماوە سوێندم بەو خوداوەندە ئەگەر ئێستا توڕەی کەم سوێندم بەو خوداوەندە سوێنێ دێمە مەعرەزی سوێندم بەو خوداوەندە بە چاو چوخان لۆم دەکڕی وەڵڵە سەیارەی چاکە. ئەی دەوای دەردم زێڕۆکە هەستە بچینە یەڵپەڕکە مەمنونی عەمەیمە جێت لە بەندی براتکە کاکە گیان ناوی چیە سوێندم بەو خوداوەندە بە کاک باجەت هەر دەڵێم سوێندم بەو خوداوەندە وەڵا دەڵێن هەلاقە سوێندم بەو خوداوەندە سوێنێ جادێ ماکنت دەبێ جوان سەرم چاکە حەمە گیان بە من دەڵێ سوێندم بەو خوداوەندە دەڵێ هەموو دارەت و سەری لە کنی چادەکا وەڵا یەک کەس سەقەت ناکا سوێندم بەو خوداوەندە. ئەوە ڕیکلامە. جادرت بە قوربان بێ. ئەی هەندێک لە کچانی ئێستا بەنازن لەو زەمانە ڕوحیان گەلێک گەورەیە خۆیان پێشازی کچانە جوانەکەشیان درۆیە و هەمووی داو و دەرمانە بە فێر و بۆ عەڵتانە شێت دەکەن ئەو گەنجانە ئەی جوانی ڕاستی تەنها لای چێژی گوندەکانە ئەوەش هەڵمەت مەنتکە سوێند دەخۆم بەو قوڕعانە وەڵا زۆرم خۆش دەوێ سوێند دەخۆم بەو قوڕعانە هەر بژی هەڵمەت مەنتک درۆ ناکەم بەو قوڕعانە ئەمن زۆرم خۆش دەوێ بۆ ناکەم بەو قوڕعانە مەمنونی حەمەیمە مەمنونی حەمەیمە درۆ ناکەم بەو قوڕعانە ئەک پایەدار بێدانە دۆ ناکەم بەو قوڕعانە هەر مەمنونی هەڵۆیمە چونکە کوڕی پیاوانە ئەمن زۆرم خۆش دەوێ دەڵێی برایم ئەڵکانە.